بەناوی خوای بەخشندەی میهرەبان. ئەزیزان و خۆشەویستانی کەناڵی ئاسمانی پەیام، بەڕێزانی بەرنامەی ڕچەی زانایان، سەلام و میهرەبانی خودای گەورەتان لەسەر بێ. من جەوەر محەمەد لە خزمەتان دەبم بۆ پێشکەشکردنی ئاڵقەیشتری تازەی بەرنامەی ڕچەی زانایان. ڕچەمان هێناوەتە ئاکرێ لە خزمەتی مامۆستایەکی پایە بەرزی ئەو دەڤەرە دەبین کە ئەویش ڕێزدار جەنابی شێخ تاهیر محەمەد شوشیە. دەخوازین ئێوەی ئەزیز و خۆشەویست تا دوا ساتی بەرنامە بینەرمان بن بۆی وەکو ئێمەمان ئاشنای سیڕەت و پلە و پێگە و پایە و خزمەت و زانستی جەنابی مامۆستا شێخی شوشی بن. تا دوا ساتی بەرنامە بینەرمان بن. ژیاننامەی مامۆستا تاهیری شۆشی، ناوی تەواوی شێخ تاهیری کوڕی مەلا محەممەدی کوڕی تاهیری کوڕی شێخولئیسلامی کوڕی عەبدولڕەحمانی کوڕی عەبدوڵڵای کوڕی شێخ یونسی کوڕی شێخ عەبدولڕەحمانی شۆشییە، لە ساڵی 1917 لە گوندی شۆشی لەدایک بووە. ئەوەی ناودارە بە قەڵات و شوێنە دێرینەکانی کە دەکەوێتە ڕۆژئاوای شاری ئاکرێ بە 20 کیلۆمەتر، مامۆستا لە بنەماڵەی شێخ شەمسەدینی کوڕی میر عزەدینی شۆشییە، دەسپێکی خوێندنی لە گوندی شۆش لە لای باوکی شێخ محەمەدی شێخ مەمدوحی شۆشی دەستی بە خوێندن کردووە. لە ساڵی 1929 دەستی بە خوێندنی فەقێیاتی کردووە. پاشان چۆتە گوندەکانی دەوروبەر وەک سوسنا و گونکی و باکرمان، ئەو مامۆستایانەی لە خزمەتیان خوێندوویەتی بریتین لە، مەلا محەمەد کوڕی مەلا ئەحمەدی ئاکرێی و مەلا فازیلی ئاکرێی و مەلا پیری کادانی و مەلا عومەری کوڕی سەید سورچی و هێژا هەیبەتوڵڵا ئەفەندی موفتی ئاکرێ، و لە جەلدیان لەلایەن مەلا ساڵحی کوڕی مەلا یاسینی جۆلەمێرگی و مەلا شەمسەدینی کوڕی شێخ یونسی شۆشی و لە دهۆکیش لەلای مەلا ئەحمەدی هۆستانی و مەلا حسەینی مارۆنسی خوێندوویەتی و لە هەولێریش لە خزمەت مەلا عەبدولعەزیزی کوڕی کاک مستەفا و مەلا تەهای کۆڕێ و مەلا عەبدولمەجیدی هەرتەلی و مەلا ساڵحی کۆزە پانکەیی و مەلا مەعسوومی کۆیی و مەلا عەبدوڵڵای کوڕی مەلا محەممەد ئەمینی بێتواتەیی خوێندوویەتی. دواجار لە خزمەتی مامۆستا مەلا عەبدوڵڵای بێتواتەیی بڕوانامەی دوانزە عیلمی مەلایەتی لە ساڵی 1947 وەردەگرێت. مامۆستا تاهیر شۆشی جگە لەوەی زانایەکی ناودار و پایەبەرز بووە و شاعیرێکی بەتواناش بووە و خاوەنی دەیان پەرتووکی ناوازەیە لە بوارە جیاجیاکان لەگەڵ چەندین دەستنووس، لەگەڵ ئەوەش خاوەنی بڕوانامەی خەتخۆشیش بووە. مامۆستا دوای هەشت ساڵی نەخۆشی لە ڕۆژی هەینی 23 ی 12 ی 1961 لە تەمەنی 44 ساڵی کۆچی دوایی دەکات و لە گۆڕستانی شۆش بە خاک دەسپێردرێت. بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویستی ڕچەی زانایان، دووبارە سلامی خوای گەورەتان لەسەر بێ. لە سەرەتا کورتەیەک لە ژیانی جەنابی شێخمان 20. هەر بۆ زانیاری ئێستا ئێمە لە خزمەتی یەکێک لە کوڕەکانی جەنابی مامۆستا، تەوان لە دیمەنی دڵڕفێنی شوشێ کە مامۆستای مەرحوم هەر لێرە لەدایک بوو، مەفتەنی ئەوە و هەروەها تەرمی بەڕێزیشان هەر لەوێ بە خاک سپێردراوە. جا ئێمە لە خزمەتی یەکێک لە کوڕەکانی بە نێوی دکتۆر حەمزە لە خزمەتیا دەبین بۆی کە بزانین جەنابی مامۆستای مەرحومە دەستپێکی خوێندن و مامۆستانێکە لە خزمەتیانە خوێندوتی تا ئەو کاتێک کە بڕوانامەی زانستی وەردەگرێت، دواتریش ئەو شوێنانەی مامۆستا وەکو مزگەوت وەری دەگرێ لەگەڵ کردنەوەی مەدرەسە و ئەو خزمەتانێک کە جەنابی مامۆستا کردێتی. دکتۆری بەڕێز سڵاوی خوات لێبێ. زۆر مەمنون. دکتۆر جان، مامۆستای مەرحوم مامۆستایەکی بەتوانا، مامۆستایەکی بیرمەند، مامۆستایەکی چۆن دڵێ هەم نووسەر هەم دەست و خەت خۆش، ئەنی ماشەڵا بەرهەمەکان و بەهرەکانی زۆر بوون. جا من لەوە دەگەڕێم دەمەوێت سەرەتا ئەوە پرسم لە بەڕێزتانە جەنابی مامۆستای مەرحومە دەستپێشی دەستپێکردنی وانە شەرعیەکانی لە کوێ بوو و لە خزمەتی کێ بوو؟ بناوی خودی مەزن و دلۆڤان، گەلە بخێراتن، زۆر مەمنونین. شێخ تاهرێ شۆشی وەک ئینسانێک لڤی گوندی پەیدا بووە. ئەڤ گوندێ هەنێ گوندێکێ دیرۆکی، گوندێکێ پڕ بەرهەم، مێژووە کەڤندا ناڤێ خۆ هەیە، قەلاتا وێ، خەلکێ وێ تەکیا یا خلوەتی یا باپیرێ مەیێ گەورە شێخ شەمسدین القطب. جهێکە یەعنی مروڤێت بەرهەمدار یەت یەت ئیناینە دەر یەت پێشکێش کرین. ئێکش وان شێخ تاهرێ شۆشی بووە. الڤێرێ پەیدا بووە، خواندنا خۆ یا دەستپێکی هەل ڤێرێ کریە، لدەف بابێ خۆ شێخ محەمەدی، لدەف شێخ مەمدوحێ شۆشی، پشتی هینگی دەرکەفتیە بۆ دەوروبەران، چویە گوندێ باکرمان، کەویتە ڕوژ ئاڤایێ. بە مەبەستی خوێندن ڕۆیشتووە؟ بەلێ. بۆ ئەوەی بخوێنێ بەلێ هەر بخوێنێ، خوندنەکەی کا تەواو بکەتن. چویە باکرمان، چویە گوندکی، چویە سیسنا، دوای بەرەف ئاکرێ چویە. چونکە یەعنی ویستی خوێندنەکەی تەواو بکات پتر بەرز و بلند ببی. ئەو گوندە سەر بە ئاکرێ یان بە دهۆک؟ سەر بە ئاکرێ. بەڵێ. بەلێ. هەموو بی شێوەی فەقیەت بەرێ خوێندنە خود کرد چون سەیدایەت مەزند گەڕیان دە خوێندنە خو پێ بەرز بکەن چوە ئاکرێ لای مەلا محەمەدی ئاکرێی لەوێ خوێندیە پشتینگی لای هیبەتوڵڵا مفتی لوێرێ خواندیە. گەلەک ماموستایەت ئاکرێ شێخ فاضل شێخ عومەر مەلا عومەر سیرچی زۆر یعنی کەسان هەبوون مەلایەت گەورە بوون لە ئاکرێ خوێندنی لەوێ کردیە پشتی هینگی بەرەف ڕەخێ ڕەخێ لای سۆران چووە لەوێش دیسا گەلەک خوێندن بەر لەوەی بڕاتە مەسەلەن ئەو دەڤەرە جێبێلێ هێشتا بڕوانامەی وەرنەگرتووە مەلایەتی ئەوە هەموو تەحسیلی فەقیاتیە یعنی بەس پێشی بچتە بچتە ڕەخێ هەولێرێ چوە ڕەخێ دهۆکێ چوە نسرا چوە لە ئەتریشێ چوە ناوزێوکە کەندالە ناو دۆسکیە جەم سەیدای خۆ مەلا حسێنێ ماری نسی گەلەک خوێندن کریە پشتی هینگی بەرەف هەولێرێ چوە گوندێت هەولێرێ تقریبا گەلەک یعنی تێک ڤەداین چوە هێرا نازەرینا چوە بێلنگە چوە هەرتەلێ چوە حتا هەولێرێ گەلەک یعنی مزگەفت و خانەقا لوێرێ ئامادە بووە حتا خوێندنە خۆ چوێ ڕەخێ کوێ لای مەلا مەعسومێ کوی گەلەک خوندیە پشتینگی بەرەف جەلدیانێ چوێ یعنی ئەف منطقانە هەنێ هەمی محاولە کردیە خوێندنە خۆ پێ بەرفرە بکەتن. ماشاءالله مامۆستا زۆر گەڕاوە مامۆستا. بەلێ. ئەخیری تشت وەختێ خواندنا وی تەواو بووی لای مەلا عەبدوڵای بێتواتەی ئەو کات لە هەولێر بوو لە هەولێر بەلێ لەوێ لا مزگەوتی شێخی چۆلی بوو المدرسة يا شيخ عبد القادر عبد القادر دباخ لكن بەرامبەر قەڵات قەلاتێ بەلێ لوێرێ ئیجازە وەرگرتیە دەستێ هێستا هێشتا هێشتا مامۆستا زەواجی نەکردووە ئەو ئیجازە وەرگرت یان زەواج نەکرێت ئەو شوێنانەی کە ڕۆشت و هەر ماوەتەوە لەوێ شەو هەمووی هەمووی ئابەلێ بەتەنێ بووە و ئەغلب ئەم هاتن و چوونی توش هەمووی بە پێ بووە یعنی ئەو کات ماڵی باوکی هەر لێرە بوونە لە ماڵی باوکی هەر لێرە بووە بەلێ بەڵێ. دوای ئیجازەی وەرگرتیە ساڵی 1947 میلادی یعنی ئیجازەی وەرگرتیە گەڕایەوە منطقەی سیسنا گوندێ سیسنا لە پرەخ ئاکرێ لەوێ ئاکنجی بووە حتا فترەیەکی. لەوێ چ بوو ئیمام و خەتابەت؟ ئیمام و خەتابە دەکرد و نووسین دەکرد و فەقین لەوێ فەقی فەقیەکان هەبوون. مەدرەسەی هەبوو؟ فەقی هەبوو لەوێ. بە تەنێ بوو مامۆستا وەکوو مامۆستا تەدریسی فەقیان بکا؟ بەلێ بەلێ بە تەنها بە تەنها چونکە بە تەنها لەوێ ئیمام و خەتیب بووە. هەر تا ئەو کاتێک کە وەفات دەکات مامۆستا هەر قوتابی هەبوون؟ هەموو وەختان هەبوو یعنی تەلەبە لە دوو دەگەڕان حتاکو خوێندنی لێ وەربگرن چونکە شێخ تار ئینسانێکی زۆر یعنی تێگەیشتوو بووە یعنی نە نە نەوەکو هەر هەر مەلایەکی تر یعنی ئەگەر تو مقارنەیەک هەلسەنگی بکەین یعنی ئینسانێکی بە توانا بووە ئینسانێک بووە هەر لە عمری فەقیاتی تەلیفاتی کردیە یعنی شتێکی زۆر زۆر غەریبە لە لە ئەو ئەو هێزە ئەو ئەو یعنی سەقافەتە کە لە لای وی هەبووە. ئیجازەی دەدا مامۆستا؟ ئیجازەی نەیدایە بەس دەرسی وتیە گەلەک بەرهەمی لە دوای خو بەجێ هێشتیە. بەڵێ بێین باس لە بەرهەمەکانی جەنابی مامۆستا بکەین ئەو ساڵانە چەند بوون کە مامۆستا دەستی بە نووسین کرد و بەرهەمەکانیشی کامانە بوون؟ شێخ تاهر زۆر بەرهەمی هەیە یعنی ئینسانێکی بەرهەمدارە یعنی من دەتوانم بڵێم شێخ تاهر مەوسوعە بووە بەس شێ هەتا ئێستا زۆر نووسین و کۆلین لەسەر ناوەتێکن هەرچەندە پێشی دو ساڵ کۆنفرانسێکمان کرد لە ئاکرێ 22 و کۆلینمان تەقدیم کرد باش بوو من محاولە دەکەم یعنی بەرهەمی حتا ئێستا پێنج بەرهەمی من چاپ کردیە یعنی بەرهەمی زۆر زۆر یعنی لە پێش دەست پێ کردیە. لە عیلمی عەرووز شێخ مەعرووفی نودهی ئورجوزەکی نودهی هەیە دەڵێن 170 بەیتە دێرە شێخ تاهر ئەو ئەو ئورجوزە ملخصە شەرحی کردی هەر بە زمانی عەرەبی و فەقیش بوو یعنی ئەو کاتە عەمری تقریبا 25 ساڵ بووە یعنی لەو فترە بەو عەرەبیە بەو سەقافەتە بەو علمی عەروزش لە علمەکانی زۆر قورس و توندن یعنی هەمین کەس ناتوانانی یعنی لەسەر حالی بی و تێبگەهیتن. جا لە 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 تەمەنی فەقیاتیشە فەقیاتی بەلێ ئا. شێخ تاهیر گەلێک بەرهەمی هەبووە گەورەترین بەرهەمی گولزارە ئەم گولزاری شێخ تاهر زۆر بەقوەتە چونکە وابزانم هیچ شاعرێک هیچ یعنی کو بتوانی حیاتی پێغەمبەر ئان مێژووی سەدر الئیسلام هەمووی بکەتە شعر تشتێکی یعنی نییە یعنی لە کوردەکان نییە لە ناو عەرەبەکان نییە حتا خۆی دەڵێتن دەڵێتن یعنی لە ئەگەری ڤهاندنی ئەم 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 داستانە دەڵێتن مەوزون تو دبینی زۆر ژنامە یعنی زۆر نامە دەبینی مەوزونە نەزمە مەوزون تو دبینی زۆر ژنامە چیرۆک و علوم و شاهنامە من فکرە برا کو ئەز ببێژم داخا لە دلێ خو ئەز بڕێژم ئەز نەزم بکەم جوان و ساخلەم تەئریخی حەیاتی شاهی عالەم ژین و ئەسەرا وی دێ ڤەخوینم دێ تازە ب شعر و چاک ڤەهینم مەدحا وی دکەن لە هەر مەکانان بەحسێ وی دکەن ب هەر زمانان ئەمما مە هەتا نهو نەدینە ژینا وی ب کوردیا شرینە یانی دەلێتن بە هەموو زمانەکان بەحسی وی دەکەن هەتا ئێستا بە کوردی بە نەزم بە درێژی ئێک مێژووی کوردی دانابیتن کەسێ نەیدانە لەبەر ئەو ئەم ئەم کتێبەی گەورە تقریبا دەبتە 13 هزار بیت. دیسا دوو کتێب پێ گرێدایە یعنی ئێکوان پەند و شیرەت هزار بیتن هەمووی نصیحەتن هەمووی حکەم و ئەمثالن. هەمووش بە نظمی شعری هەر بە هەمان نەزمە بە هەمان نەزمە. کتێبێکی تریشمان تەبع کردیە معجزاتی نورسی شێخ تاهری معجزاتە لەگەل ئیسرا معراج ئەوە بە تەنێ جودامان تەبع کرایە. چونکە هەر عەلاقەتی پێوەیە بەس چیامە گوت ئەو هەردوو کتێبانە جیانە یعنی ئەوەی تر نصیحەتن حکەم و ئەمثالن ئەوی تریش معجزات و ئیسرا و معراج. ئەمە گوت بابەتە کە تقریبا تشەی بێژی یعنی جیایە لەبەر ئەو ئەمن جودا لەگەل گولزار تەبعم کرد. یعنی ئەوە سێ کتێب و بەرهەمی تریشی گەورە مذکراتن. یعنی بیرهاتنێت خو هەمووی هەمووی نووسیوە. یعنی کێم مەلا کێم شاعر توانیانە بەرهەمێت خو بنووسن یان مذکرات بنووسن. یعنی های های لەم دنیای هەبووە زانی کا چه هەیە چ نییە. علاقاتی هەبووە لەگەل لەگەل دەرەوەی وڵات لەگەل مصر لەگەل بەغدا لەگەل کوتاب و نووسەری منطقە لەگەل لەگەل تورکیا زۆر زۆر علاقات هەبووە. لەو لەو علاقەتانەش شێخ تاهری نامەکی نورسی بەرچاو کەوتیە فەقی بوو لە گوندی هێرا و نازەلین. لەوێ خوێندیە و حەزی لێ بووە زۆر. وەختێ ئیجازەی خۆ وەرگرتیە گەڕایەوە گوندێ سیسنا لەوێ ڕیسالەیەک نامەیەک بۆ نورسی فرێت کە تو نێریتن. بێشتێ من حەز کەم تو من پل بژێری ئێکش تەڵەبێت خۆ ئەمن زۆر حەزم لە تۆیە و زۆر معجبم بە فکر و ئارائی تۆ. نورسی بەرسڤاویت دەت بەرسڤا شێخ تاهری دەت. بێشتێ من بەری 19 ساڵە ئەتو هەژمارتی یەک لە تەڵەبێ خۆ. پێشی 19 ساڵ. خەبەری پێ گەیشتووە؟ پێ نەگەیشتووە. شێخ تاهر دەڵێتن ئەوە یعنی باسی چ دەکەت 19 ساڵ؟ من چ باس نەمکردیە. یعنی لێک داوە و تەقدیر کرد کە ئەو وەخت بۆ وەختە یەکەم جار نامەی نورسی خواندی بەس نەی پێی نەوتووە کە پێشی ئەو هەندە من حەزم لە تۆ کرد یان نامەکی تۆم خواندیە. لەو کاتە بووە یەکەمین تەڵەبەی نورسی لە کوردستان و لە عێراق هەمووی. دەبێتە تقریبا ساڵی 1933. بەرهەمی تری ماوە ئاماژە پێ بکەی؟ لەگەل ئەوە لەگەل ئەم چەندە هەمووی شێخ تاهر خەتخۆش بوو یعنی نووسەرێکی زۆر بەقوەت بووە. خەتەکانی ئەگەر شڵە دەبینن چەند نمونەیەکی خەتی خوو لو محەممەد تاهر الکوردی هەبوو لە مەکە هەیە خەتاتێکی زۆر بە گەورە بووە. محەممەد تاهر کوردی ئەکسەر ئیجازەی خەتی لو دەنێریتن لای من هەیە ئێستا یعنی شڵە دەبینن. دەڵێتن ئەتۆ دیتم کە تو ئینسانێکی هەژی ئیجازەی خەتی وەربگری ئەوە من ئیجازە خەتی بەتومدا. دیسا لە بەرهەمەکانی گەورەتر زۆر حەزی لە نورسی بوو یعنی نامەی نورسی کتێبت نورسی زۆربەیان بە خەتی خۆی جوان هەمووی نووسیوە تەفسیری نورسی تحقیق کرایە نەبەس نووسرایە تحقیقی ئەنکو بنەجه کردیە یعنی هەر تشتێکی لەناو ئەم تەفسیرە هەوامشی لەسەر بردیە و ئیستیدراکاتی کردیە و تەسحیحاتی لۆ کردیە شتێکی زۆر بەقوەتە خۆی تەفسیرەکە 40 ئاەتن لە سورەتی بەقەرە بەس شێخ تاهری گەورەی کردیە یعنی تحقیقەکە بوویتە تقریبا 550 صفحە 550 صفحە زۆر زۆر بە قوەتە لە بەرهەمەکانی تر مەگوت شێخ تاهر شاعر بوو هەستێکی شعری هەبوو دیوانی مەلای ئەحمەدی جزیری تحقیق کردایە تحقیق کردیە و دوو نسخە لە لەم هەر مسودە یان تەبعتان کردی ئێوە؟ ئەوە مشکلە لەسەر لەسەر پەیدا بووە شێخ تاری دوو نسخەی چێ کردیە هەر دوو نسخە بزر بووە بەس نسخەیەک وەختێک لە گوندێک بوون لە گوندی ناوسیر چیان گوندێ خوولێ لەوێ هەواڵێکی برادەرێکی وی دانەیەک لە خۆی نووسی لەبەر نسخەی شێخ تاری ئەو نسخە مایە نەکو ئەو هەردووکی تر بزر بووە ئێک لە ڕێگای قاهێرە بزر بووە ئەوی تریش لە ڕێگای گیومکرانی هەبوو لە هەولێرێ خودێ لێ ڕازی بیتن گوتی لەگەر لە ناو مەتبەعەکەی سوتایە ئەو نسخەی مایەوە مامۆستایەک هەیە لە دهۆکێ ناوی تحسین دوسکیە ئەو وەختی دیوانی جززیری تحقیق کرا اعتماد لەسەر کردایە و استیفادەی لێ کردیە دیسان شێخ تاری سێ شعری جززیری تەخمیس کرایە تەخمیس ئانکو سێ بەیتی سەرەکی ی شێخ تاهرن هەردووک یت یت ئەخیرێ یت مەلا ئەحمەدێ جزیرینە سێ قەسیدێت گەورە شێخی تەخمیس کراینە. بەڵێ هیچ بەرهەمی تری مای ئاماژە پێ بکەین؟ وەڵا بەرهەمی زۆر زۆرە یعنی نەسخی کتب یعنی تەجلیدی کتب شتێکی زۆر تحفەیە لایوی کاتی ئێستا کتابەکەی ببینین لە علمی فەرائزە فرائض المنهج ی نەوەوی یەعنی بە شێوەیەک داڕێشتیە تقریبا 156 سەفحەیە هەر هەر لاپەرەک بە هەندەسێکی نوێ دانایە وابزانم یعنی وەختی بەس ئینسانێک بەس سەحلێ بکات نازانیت هەر چۆن چۆن ئەوە داڕێشتیە چۆن تەقسیماتی چۆن هەندەسەی کردیە بە شێوەیەکی زۆر جوان داڕێشتیە یعنی ئەوە دیار بێت کو ئینسانێکی یعنی هەم عالم هەم شاعر هەم فەنان هونەرمەند لە شێوەی نویسین یان. دکتۆر حەمزە تەبعەن جەنابی مامۆستا ماشەڵا هەم بەرهەمەکانی زۆرن هەم ئەو بەهرانەی کە خوا پێی داون زۆرن هەم کەسێکی بە خودا سوڵحا و زاهید بووە لە هەمان کاتشا پێگەیەکی بەرزی زانستیشی هەبوو ئێمە چەند باسەکەی ناتوانین حەقی پێ بدەین بەڵام هەر لە کۆتایی ئەوە پرسیار دەکەمەوە مامۆستای مەرحوم وەکو باوکێک وەکو زانایەک دوا وتەی جەنابت لەسەر ئەوە سپاست دەکەین. خودی شێخ تاهر جێی سەربلندیە یەعنی بۆ بۆ مە وەک عائیلە وەک بنەماڵە شێخێت شوش چکو عائیلەکا کەڤنین الڤێ دەڤەرێ دیسا بۆ گوندێ شوش بۆ و تاریخاوێ یەعنی ئەف پەرە ئەف ئەف لاپەڕێ گەورە کە شێخ تاهر ئەف ئینسانێ وسایە مبدع هندەیە داهێنان یەعنی گوندەکی هوسا ڕابیتن نیشانا سەربلندیە بۆ هەمی کوردا کو گەلەک بەرهەمێت خودا شعرا خودا نویسینا خودا ئاستێکی گەلێکی بلند وەرگرتیە یعنی ئەم دەخوازێت کەن جهت پەیوەندیدار یعنی گرنگیە پێ بدەن وان وان کەسانێت هۆسا دا بەرهەمێ علەمایەت کوردا زانایەت وان شاعرێت وان دیار بیت بۆ خەلکێکی بۆ خەلکێکی دەرڤە بۆ عەرەبان بۆ دەرڤە بدەنە نیاسینێ کو کوردان دەستەکی باڵا هەبوویە ات هەمی هەمی ثقافەتا کوردی دا ات مەکتەب خان مەکتەبا یا ئیسلامی دا تاریخا کوردا دا یعنی ڕۆلێ وان گەلەکی بەرچاوە کو حکومەت گرنگیە پێ بدەتن و وەکی دیژی وەک قوتابی وەک جامیعە استفادەش بەرهەمێت وا بکەن ڤەکۆنی بێنە کرن سەر وان دا حەقی وا بەرزە نەبیتن و استفادەژی لێ بکەن وەک ئینسانێت بەرهەمەند یێت زیخ و زیرەک. دیمایە ژی ئەم گەلەک سپاسی هەنگو دکەین هەنگو زەحمەت کێشای هاتینە گوندێ شوشێ ئیشەڵا هەوە ژی بەلکی خوشیەک لڤێرێ دیت بیتن و پتر تاریخا ئەوی گوندی کە قەلعاوێ تاریخاوێ نمونێت تاریخی گەلەک لڤێرێت کەڤنن مشەنە یعنی عسۆرێت کەڤن دا کو ئیکەمین میرگەها یا یا کوردان الڤێ دەڤەرێ هاتیە دانان میرگەها یا حەمیدیە کو یعنی زاڵ بویە سەر ڤێ دەڤەرێ حەتا دەڤەرە هەڤلێرێ کەت بوینەت بن دەستێ وا دەسێ سەد ساڵە حوکم ڤێرێ گێڕایە تەبعەن ئەف ئەمسالێت هەنێ هەمی نمونێت پێکڤە گرێدانێنە کو تاریخەکا گەلەکا مەزن الڤێرێ پەیدا بویە. شێخ تاهر شۆشی یەکی زانایت منطقە بادینانی ناڤدارە و یە شیان بوو گەلەک جهدای خی بوو گەلەک ژیان نەبر زیکا ئەمرێ خودێ کرد. هەکە ئەو بەرهەمیل دیف خو هێلای ئینسان باوەر ناکەت کو ئەف بەرهەمی وی چێ کری. یعنی گولزار وەختێ نڤێسێت و سعد کەتە 13,000 بەیت شعرێ کو سیرەتا پێغەمبەری عەلەیهی سڵات وسلام بێژت بزانت کو ئەف مرۆڤە گەلەکی شارەزا بوو و تشتەکی گەلەکی مازنە نویسی. ئەز باوەر ناکەم کێ ماشتی وی نویسی بت لغێر لغێر جهل جیهانا ئیسلامی. یعنی کەم سەحکێنێ هندی مە سەحکریێ. گەلەک کایێ بەحسی پێغەمبەری صلی الله کری شعرت پێ گوتین سەر سیرەتا پێغەمبەری گوتی ئان ژیانا وی ئیت نویسین چەند بەیتەک 100 بەیت 200 بەیت بەس بگەهتە 13,000 بەیتت هۆزانێ شعرێ شتێکی گەلەکی مازنە. ئەف مرۆڤە لژ بلی ڤێژیک خەتات بوو ئی شارەزا بوو بسڵمان پەروەر بوو یعنی مەساتێت بسڵمانە هەمی وەختە دلوی دابوون یعنی نە ئینسان مەلایکی تەقلیدی بوو شتی مەلایت ڤێ گاوێ هەموو هاش چن نە بەس یعنی مزگەفتا خۆ ئان نوێژە خۆت کەت ئان ڕۆژە خۆت گرت نە ئەف مرۆڤە تو دبێژی یەت ئیسلامی دە ژیانی یعنی ئیسلام هەمی ژیاناوی بوو جەدیە خزمەتێ بکەت وەلێکە وێ خزمەتێک و وەختێ نساخ بت و نساخەوەژیک درێژ بوو کارە کارتێکردن سەر کرد هەکە ژیوی هێشتا ما باید 10 15 ساڵێکی دی سەر ژی وایە تا ئینتاجەوی گەلێکی مازن بێت و دا گۆڕینی گەلێکێت یعنی جێ داخەیە عەرەب بێژن مطربة الحي لا تطرب لا تطرب هەکە بەل جێکی دی با شتێ مصرێ بایە شتی مەغربێ بال عەردێکی وسا بایە جێکی دی بسڵمانە بال تورکی بال ئیرانی با دا گەلێکی مەشهور بم ناو دەنگ بێت بەل ناو کوردا بوو و زیک ئەمری خودێ کرد و بەرزە بوو وەختیژی وەسایل تواصل اجتماعی نەبوون ئەندومەی کە ساڵە 61 دەست پێکا 62 چ نەبوونە کە ئیزاعەک هەبت چ بە تەلەڤزیۆن شتێکا دەرکەت بوو مال عێراقێ ساڵ 1956 و ئەف مرۆڤەل کیرە بوو مەتەلا خەلکێ شۆشەیە شۆشێژی گوندێکی ناوەدەنگە جێ زانین و علمیە و پشتی هاتی ئاکرێ ئاکرێ و میسلێ و یعنی برا بەغدا و و یعنی علاجێ و گەلێک کەس کە سەبور بوو سەبور بوو تحمل بوو و گەل ڤێ نەخۆشیا خۆشی ئینتاجوی بەرهەمی وی گەلێکە ئەو بەرهەمێ نویس یعنی هۆزانێت مەتەلە مەدحە پێغەمبەری هۆزانێت دی خۆشی ئەدبم تەڵەبێ سەعید نورسی بوو گەلێک ئەوێ سەعید نورسیت نویسین دەست دەست خەتت نویسین یەکەم بژین تەلامیدەت سەعید نورسی بەدیع زەمان ئەوێ بناو دەنگ یعنی ئەوی وەختی سەعید نورسی لاوت نیاسی ها هێشتا کەسل ڤێرێ کوردستانە مە کەسێ نەدنیاسی ئەو قۆتابیەکی وی بوو و تشتی بەڵافت کردن یعنی ساڵت شێستا و ساڵت پێنجیا و ئەوی مزەکرات ژی هەبوون مزەکرات بخۆش من دیتین کوڕەوی دکتۆر حەمزە یەت چاپ کرین چ جوان نوێسی بوون مرۆزان کواف مرۆڤە بۆ ئیسلامێت ژیا یعنی ژانوی هەمی ئیسلام بوو و بۆ عیلمی ژیا و گەلە خزمەت کرد و گەلە بەرهەمل دیف خۆ هێلان و ناڤێک هێلا نە بەس بخو بۆ بنەمەڵا خۆ بۆ گوندێ خۆ بۆ نەڤی چرکت خۆ کورت خۆ یعنی ڤێ گاڤێ حتا ڤێ گاڤێ نەشێن زیبزی انت انت بەرهەمێ هەی نەشێن هەمیە تحقیق کەن و تعلیقا سەر بدەن و سوای بێتە چاپ کردن یعنی جێ داخێ حتا ڤێ گاڤێ بەرهەمێ نهاتیە چاپ کردن هەمی کاملی کوام عربی بێژنێ الاعمال الكاملە حقا ڤێ گاڤێ هات با تحقیق کردن و تعلیق سەر هات بانە کردن و چێ کرد با و لێک دابایە و گەلە جارە زانکۆ دا استفادەی ژێ کەن زانینگەهێت مە بوو چی شان گەلە تەڵەبە ماستەرە سەر وەرگرن یعنی مثلا ڤێ گاڤێ ئەم بین ڤا 13000 بەیتە شعرێ گوت مەدحت پێغەمبەر عەلەیهی سڵات وسلام هەکە تو تەوزیع کەی هەما تو ڤێ گاڤێ شەی هەر هزار بەیتە شعرێ دە قوتابیەکی بجا تخصص ئیسلامی بێت تخصص تاریخ ئیسلامی بێت و سەر بنویسێت وا شعرا تحلیل کات و معناوە بدات ها ئێ هەما دێ دێ نامەکە ماستەرێ چ بێت عندها 12 من نامت ماستەرێ دێ بەس ئەو دی بەیتێ توی شعرێ چت کرد ئەڤێت کوت مەدحت پێغەمبەر صلی الله علیه کرین و ئەف مەدحە گەلەک جێ خدا نەبوو چی دێگەڤێ حملەکە گەلەکە مەزن های سەر پێغەمبەری حتی مشروع بسڵمان هەبوو ئیلا رسول الله جاڤەت جێدا هەکە هات با گەلە جەمەت گوتە کوڕێوی هەکەیم شێر ڤا ئەو دی بکەن یعنی بێتە ئەو کردن یعنی بێتە وەرگێران سەر زمانی کوردی بۆ زمانی عەرەبی گوت دێبتە نەثر یەکی شارەزا هەبایە جاگادی چاپ شعر گوتیە ئینە بە سەر زمانی عەرەبی دا چە گەلێکی جوان بێت و دا عالم ئەن جیهان عەرەبی زانت کو زانت کوردات مازنێت هەین واژی خزمەتە ئیسلامی کری و خزمەتە پێغەمبەری کری عەلەیهی سەڵات وەسەلام. مامۆستا طبیعی 12 علمە بێ منەت یعنی یعنی شوێ بێڤەترە یعنی قاعدە ئەساسی هەر هەی مەلاتی کە مەلایە مەلای 12 علمە و زمانی عەرەبی و هەمیش ئەوێت خۆی خواندینە و هەکەم بژنی علوم الآلە هەمیش کاملە و بێ منە بژە ئەوە شتێکی زیدەش ئەوە مەلا گەلە هەواڵێت هەین ئەغلب مەلات کوردا دەرس گوتن نویسین بەرهەم گەلەک نەبوون یعنی گاوی نمونە. وسەکە بێگە مەلا حەی مزیری عالمێکی گەلێکی مەزن دنگە بوو بەس بەرهەم نییە. هەندە تعلیقاتت هەن حەواشیت هەن سەر کتێبە بەس دەرست گوتن. ئەوی سەیدای دەرشی گوتین و تعلیقشت ئەو دکرین و نویسین گەلەک هەی بەرهەمی هەی. علامەتە ئەوی نویسین پترە هەیش کو دەرس گوت بن دیار یعنی گەلێک چی وەزعی وەختی وەزعی وەزعی نەخۆش بێ کوردستانێ دەست پێکا حرەکە کوردی بوو ئینقلابە تەموزێ بوو شۆڕشە تەموزێ بوو 58 وەزع نەگەلێکی مستەقبل العراقی جا گەلت هاتو چوو یعنی گوندا نەقل بووش vê مزگەفتێ بۆ vê مزگەفتێ گەلە خۆ نەدیتە گو گەلە قوتابی هەبن هەکە قوتابیت هەین مەلە 12 علمە یعنی ئەو چ شێک سەروێنی نیە مانێ ئەوی بvê ئینتاجی vê علمی یشاوی مەرهەمی بینێت ئەکە ئەساسەک نەبا ئەکە بژێ ئینگلیزی structure نەبا بنیەت نەبا مەدە چەوە شێت 13000 بەیت شعرێ مدح پێغەمبەری کەت عەلەیهی سەڵات وەسەلام. و دێ ڤە تشەکی گەلەکی جوانە کو تەلەڤزیۆنا ڤە تشیت کەت یانی کو زانایت کوردا تعریف کەت بە عالەمێ کو بزانن کو زانا گەلەکێت هەین و یانی رەد ئەعتیبارا وا بکەت و بەری ڤە گاڤێ ژی مە کۆنگرەک موتەمەرەک هاتە کرن زانکۆ دهۆکێ کولیجا پەروەردە ئاکرێ بەری دو سێ ساڵە کا مە سەروی کر یانی بەس مدڤێت یانی ڕاستی ئەو بەرهەمێت کو مە تەقدیم کرین ئەو بێنە چاپ کرن و بەلکی کتێبەک دەرکەڤێت سەر ئینتاج یانی بەحسی ئەو ئەبحاث و ئەو ڤەکۆڵینێ تاتینە کرن کات بەنە چاپ کرن ئان موئەسەسەکێ چاپ کربانە و گە وەکی ژی ئەس حەز کەم یانی هەندە جهەتت مەعنی حکومەت بت غەیری حکومەت بت بەرهەمی بەرهەمی تحقیق کەت و چاپ کەت کو ئەم بێژن ضمن الاعمال الكاملة. بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویستی ڕچەی زانایان لە خزمەتی مامۆستایەکی زۆر پایە بەرز و خۆشەویست و مەحبوبی هەموو لایەک ڕێزدار جەنابی مامۆستا محەمەد دەبین بۆی کە شێخ تاهیر لەگەڵ باوکی بەڕێزیانە بێکەوە هاوپۆل بوونە هە بێکۆش بڕوانامەی زانستیان لە خزمەتی مامۆستا عەبدوڵڵا بێتواتەیی وەرگرتووە جا ئێمە لە خزمەتی جەنابی مامۆستا ئەوەی کە بیستێتی لە باوکی بەڕێزیان حتمما لە لای باپیریشان خوێندی تێ مامۆستاوانە جا ئەوەی کە لە لای بێ وەلەو ئەو کاتی کە جەنابی مامۆستا وەفاتی فەرموو مامۆستای بەڕێزمان تەمەنێکی کەمی هەبوو مامۆستای بەڕێز سەلامی خوای گەورەت لەسەر بێ. سوپاس علیکم السلام بەخێر بێن سەرچاو. مامۆستای بەڕێز ئەوەی کە لەسەر بردە و پێگە و پلە و پایەی زانستی جەنابی مامۆستا بەڕێزتان پێتان گەیشتبی بزانێ بۆمانی باس کەی مەمنونتان ئەبین. بەخێرهاتنی جەنابتان دەکەین و باسی مامۆستا شێخ تاهری شوشی تەبعەن ئەویش یەک بوو لە عولەمای ئەو مەنتقەی بەخۆی لە شوشێ و پەیدا بووە لە گوندی شوش کە نزیکە لە ئاکرێ و باب و باپیریشی هەر عالم بووینە عولەمای باشیش لە شوشێ هەلکەوتینە تەریقەتی تەبعەن باب و باپیرەکەی لە زاهدان بووینە، باپیرەکە گەوریان کە شێخ شەمسودینە، کان من الزاهدین لە قەڕنی دەیەمی هیجری لە شوش بوو. بەلێ. شێخ تاهر تەبعەن وەختێ کە دەست بە خوێندنێ کردی لە ئەوەل دەستپێکی خوێندنەکەی لە غەیری لە شوشێ وەگی هاتیە دەرێ هاتە ئاکرێ لە مالی مە بوو بەینەکی لەگەر بابم پێکەوە بوون فەقیاتی لێرەیان کرد هەتا پێکەوە دوایە چوونە لای خۆشناوەتی و منتەقەی سۆران لەوێن دەرێ ئەغلب پێکەوە خوێندنیان کردیە. مامۆستا تەبعەن ئەمن بە خزمەتی گەشتبووم دایمە لە مالی مە بوو دات وەختێ نەساغیش بوو لە دوای عەمری خۆ نەساغ بوو دوسێ مانگە کە هەر توفە لە مالی مە بوو هەتا عیلاجیان دەکرد لە دکتۆری ئەوانە پیاوەکی عالم بوو پیاوەکی زاهد بوو پیاوەکی بە تەقوا بوو لەسەر ئەوەش لەسەر عیلم و ئەدیبیش بوو شاعیر و شعریشی هەبوون و لەو دوایش کتێبێکی شعری دانە گولزار هەموو مەدحی پێغەمبەری بوون صلی الله علیه وسلم لەبەر ئەوەشی دانەک و. خاتیمەی عومرەکەی وی هەر لەسەر مەدحی پێغەمبەری وی صلی اللە علیە وسلم هاوشێوەی قەسیدەی بوردی کە تووشی نەخۆشی ببوو ئەویش تەقریبەن وا تێدەگەم هەر ئەو مەعنای تێدا هەبوو. لەگەر بابم زۆر برادەری یەک بوون بابیشم تەبعەن وەختێک کە خلاصیشیان کرد ئیجاز ئیجازەیان هەردووک ئیجازەیان لە کرد مامۆستا مەلا عەبدوڵای بێتواتی بە ڕەحمەت بیتن وەریان گرت و هاتنەوە ئەو چوو تەدریسی کرد لە سوسنا تەدریسی کرد و فەقێ ڕاگرتن و هەر بای مەینەش داتنە ئێرە لە مزگەفتێ دادەنیشتن لەگەر عولەمای مەنتەقەی پێکەوە ئەگەر مش مشکلێک هەبا واک هەبا بەس مەباحیث علمی لێرە لە مزگەوتی گەورە دادەنیشتن و قسەیان دەکرد و مامۆستا لەگەر ئەوەیش خەتێکی جوانیشی هەبوو خەتاتیش بوو علاقەی هەبوو لەگەر محەممەد تاهر الکوردی لە مەککەی موکەڕەمە ئەویش خەتات بوو و علاقەشی هەبوو لەگەر بەدیع الزەمانی لە ئەوێندەرێ لە ئیستەنبوولێ یانی مکاتەبەیان لە بەینی یەکدا هەبوون و کتێبی ویشی دەخیندەوە کتێبی سعید النەورەسی ئەو تشتانە تەبعەن دوایش لە مەنتەقەی تووشی نەخۆشیەک بوو نەخۆشیەکی جسمی و چەند جارە چوو بەغدای و هاتەوە و دوای وەفاتی کە ساڵی هەزار و وا تێدەگەم 62 بوو ئان 63 بوو لەو بەینە بوو لەو بەینەدا وەفاتی کرد بە نیسبەتە منیش کە من ئاو کە ذکرەیاتم لەگەر ئەویدا هەبوو سیپارە ئەوی ئەلفوبێ ئەو لە منە نووسیوە بە خەتێ جوان لە سیپارەی ویم وەختێ کە من پەیدا بوویم کاغەزێک شێخ تاهر لوبابم نووسی گوتی ئەمن دەزانم وام بیستێ کە کوڕەکت پەیدا بووە ئەکید دەزانم کە بەناوی بابە دەوێ بەس کە ناوەکەم لۆ بنێرە با شعرێکی لەسەر بنووسم ئەویش شعرەکە نەماندیتەوە بەس کاغزەکە مابووە ینی کاغزەکە نوکەش مایە شعرەکەم نەدیتە لە ئەو لە ناو کتێبەکانی خۆمە طبعا بەنیسبەت منطقەی ما عولەمای زۆر تێدا هەبوون لێرە لە ئاکرێ زۆر عولەمای لێ بوون بوون لە قەدیمیشەوە مثل یەک لەوانە مەثەلەن مەدرەسەی ما مەدرەسەی مزگەوتی گەورە بابم تەدریسی دەکرێ باپیرم تەدریسی دەکرێ باوی باپیری تەدریسی تێدا کردیە و فەقەیش هەر هەبووینە الحمدلله لە لە قەدیمەوە ئەو مزگەوتە عەتای هەبووە عیلم عولەمای پێ گەیشتاندینە حەتا مەسەلەن عولەمای قەدیم مەسەلەن یەکی وەکوو یاقوت الحەمەوی لەبەر ئەوەی مزگەوتەکەی دیار بوو یعنی معلوم بوو مەشهور بوو لە تقریبا لە 600 هیجری بوو هاتیە ئێرە لەو مزگەوتەی مناظرەکی لەگەر عالمێکی لە عولەمای هاکرێ کردیە کە پێی دەرێن شێخ محەممەد بنی فەضلۆن کە لە ناو کتێبی خۆی نووسیە لە معجم البلدان شێخ محەممەد بنی فەضلۆن لێرە شرایتەوە لە ئاکرێ عالمێکی زۆر گەورە بووە حتا صاحب قاموسی پێی دەرێ دەرێ بەلدەتون مشهورة دفن فيها محمد بن فضلون ئەو طبعا مامۆستا شێخ تاهریش یەک بوو لەو ئەو عولەمایی کە لێرە تەخەڕوجیان کرد و فایدەیان هەبوو علمێکی باشیان ئەو کرد بە قەدەر حالی خۆیان. بەڵێ مامۆستا گەر ئەومان لەبۆ باس بکەی جەنابی مامۆستای مەرحومە ئەهلی تەسەوفیش بوون و زوهد و تەقوای جەنابی مامۆستای ئەو کاتەی بەڕێزتان ئەگەر بینیوتان یان باوکی بەڕێزتان باسی کردی بەڕەحمەت بێ زوهد و تەقوای. مامۆستا شێخ تاهر تەبعەن لەبەر وەکو باب و باپیری و ئەوانە مالەکان ئەهلی تەسەوف بوون بیئەکەیان بیئەی تەسەوفی بوو و هەم عیلمیش بوو تەبعەن جاران عولەما ئەوی کە تەسەوفی دەکرد عالم بوو شێخی تەریقەت عالم بوو نەوەکو نوکە هەرچی تەریقەت و شەریعەتان بێکەوە بێوە پێکەوە هەر نەدەبوو شێخی تەریقەت هەتا. عیلمی نەبووە. تەماشا بکە لە ئیجازەی عیلمی ئیمە مامۆستاکان هەموو دەگەنەوە سەر یەک. مانا ئەوە ئەویش ئەو شێخەکانیش هەر عالم بوونە. لەگەر تەسەوف و تەبعەن تەسەوف لەگەر عیلمی وەکی گوتی یەشێ با باڵێک هەیەکی بالەکە لەگەرەوە. جای شێخ تاریش لەوانە بوو کە تەسەوفی هەبوو، عالم بوو، شاعر بوو، سیفاتی گەلەک سیفاتی عولەماشی تێدا بوو، وەڕع و تەقوا هەبوو و حەقبێژیش بوو بە حەقیقەت لەگەر عالەمێ ئەگەر مەسەلەن تشتێک بێ بێ ئەمریەک کربا وەکی گوتی جێ نەدا لەو بیلایمی. جێی نەدەدایێ. هەڵوێستی هەبوو لەسەر دینیش هەبوو. لەسەر دینی چونکە هەر تەبیعەتی عولەمای جاران هەروا بوون هەلوێستیان هەلوێستیان هەبوو لەسەر دینی کە لێرە لە لە مەنتەقەی مە تشتێک بە لە ئەوانە نەدەکرا بەس ئێستا زڕۆفەکە ئەوەی لات. بەڵێ ئەزان و خۆشەویستانی ڕچەی زانایان لە خزمەتی بەڕێزێک بە ناوی مامۆستا زیرەک جەمالەدین کە یەکێکە لەو ئەزیزانەی کە ماستەر نامەکەی لەسەر ژیانی جەنابی مامۆستای مەرحومە نووسیوە جا ئێمە لە خزمەتی ئەوە دەمانەوێ گەنگەشەی ئەوە بکەین کە هۆکاری هەڵبژاردنی جەنابی مامۆستا و هەروەها کەی دەستی پێکرد بوو کەمێک ناوەڕۆکی باسەکەشمان لە باس کاخۆ هەندێک لەو سیفەت و خەسڵەتانیان جەنابی مامۆستا کە لە نێو ماستەرنامەکە خەڵک یان بڵێ خۆی تێدا موعجیب و سەرسامە. ئوستازی بەڕێز سلامی خوات لێبی. سڵاوت خوا لەسەر هەنگوش بن بەخێر بن مامۆستا خێراتنا هەنگوتکەن کەناڵ هەنگو بۆ شارێ ڕەنگینێ ئاکرێ شارێ ڕوشەنبیر و زانا و شاعیر و کەسایەتیت ناودار بەخێر بن زۆر خوشحالیم هاتنا هەنگو. لە خزمەتی شێخ تاهیراین. بەڕێزتان یەکێکن لەوانە کە ماستەر نامەکەتان لەسەر ژیانی ئەوە. لە دەستپێکە دەمەوێ پرسیاری ئەو بکەم ئاخۆ هۆکاری ئەوەی چ بوو کە ئەو کەڵە پیاوەتان هەڵبژارد بۆی کە ماستەرنامەکەتان لەسەر ئەو بێت؟ بەلێ هۆکاری هەلبژارتنا من بو سەر ژیانا شێخ تاهر شوشی بو ماستەرناما من فەت گرتەوە بویە چەندێک کو یەکەمی جار ئەل کەناڵەکی ناوخۆیی وەکو هەنگوێت بەڕێز بەرنامەک رێک خست بو سەر شێخ تاهر شوشی تابەن توێرێ دا بەحسی وێ چەندێ هاتە کردن کو شێخ تاهر دیوانە شعرێکی هەیە بناوێ گولزار ئانکو ریاض نور دوێ دیوانە شعری دا 13 هزار دێرە شعرە دا ژیانا پێغەمبەری مە و دگەل هەندێ مێژووێ یا بەحس کرێ کو ئێکەمین شاعرە هەمووی بە شعر ئێکەمین شاعیر کوردە حتی دیف ڤەکۆنێت ما ڤیدیۆ ئەخیریش ما کرین حتی ناف عربش دو ما کەسێکی وتڤە نەبووە کو 13 هزار دێرە شعرە بەحسی مێژوو ئیسلامەتی و هەروەها ژیانە پێغەمبەری ما محەممەد علیه الصلاة والسلام دەکەتن. طبعا نەشیا هەتۆ دومایکە بەحس بکەتم بەس مێژووی بەحس کردی هەتۆ پێنجێ گوچێ و کارێ من بۆ وێ ڤەدگەرتن و مدڤیا بەرهندێ بە ئەوێ هەلبژرم ڤینۆ بۆ نیشانەی هەم ئەڤە هۆکار بوو هەمیش بەرهندێ کەسایەتێکی زۆرێ مەزنە دەڤەرێ یعنی تا نوکە خزمەت ڤی کەسەی نەهاتیە کردم نڤیا خزمەت ڤی کەسەی بکەم وەکو ئێکەمین نامەکە ئەکادمی سەروی زانایی ئانکو سەروی شاعرەی پاڤم و بنویسم. بەڵێ هیچ نامەی تر لەسەر نووسراوە؟ نامەیەکۆ تر نامەیەکۆ دیکە پێشی من هاتە نویسن ال کوردستان باکوورێ مامۆستا بێوەری سەر هەفتی بەس با ئەڤ من جیاوازترە لیاوی ئەوێ هاتی تقریبا سەر دیوانەوی ئاخفتی وەکو کەسایەتێک بەشێک لە ژیانی ئەو بەڵام ئەوی تو گشتیە لەوانەیە ئەو من هەمی ژیانەوەی ڤەدگریتن بەرهەمێتی ڤەدگریتن و هەروە ڤەکۆڵین شعر و هۆنراوێتی. نێونیشانەکەی چییە ماستەرنامەکە؟ ناونیشانێ ماستەرنامە من شێخ تاهر شوشێ ژیان و شعر و بەرهەمە. ها یعنی ژیانەکەی بە تەفاسیلی باسەکەی هەموو شعرەکانیشی هەمووی لێکۆڵنەوە لەسەری هەیە. بەلێ و دگەل بەرهەمێ تویش یعنی شعرێ توی گەلەک زۆر بەرهەمە بەس کتابەکانیتی؟ بەلێ. بەڵێ چەند پێوە بوویە ساڵی چەند دەستت پێکرد؟ پشتی کو حکوومەتە هەرێمە کوردستانێ بۆ جۆرەیەکێ لە کوردستانێ ماجستێر و دکتۆرا ڕاگەهاندین مەش 2020 تقریبا مەش تەقدیمێ ڤێرە کرد ئەم هاتینە وەرگرتن الڤێ ساڵێدا ئەم هاتینە وەرگرتن. با نەتیجەکەش بزانین چ بوو؟ خب دی نتیجه ما پشتی کومە دومایەکینە الحمدلله پلانە هاتینە وەرگرتن الحمدلله سپاس بۆ خودی زۆر سپاس ئەوەی کە نووسیوتە لەسەر ژیانەکەی بەڵێ لە شعر و بەرهەمەکانی ئەوە لانێ یعنی ئەو خەسڵەت و سیفەتانەی تو پێ معجبی لە کاتێکە لە سەرچاوەکانە گەڕای بۆی کە لەسەر ژیانی مامۆستا بنووسی خاڵی معجبی ئەو چ بوون؟ خودێ خاڵت کو ئەس پێ معجب بووم گەلەک زۆرە بەس ئەگەر بێت ئەم سەح بکەینێ ئێکێل وان ئەوە کو ئەف کەسێ هویە زیرەک و زانا ئەف تەمەنێ هویە کورد شیۆە گەلەک بەرهەمێکی مەزن دەست خۆ بمیتن پشتینگی یعنی وەکو کەسێک زۆر تامەزروێ زانست و علمی بووە پشتینگیش ئەدگەل وێ چەندێژدا ئەگەر بێت و تو سەح بکەی دەبینین گەلێکی کۆریگەر بووە پێغەمبەری و ئەگەر بێت ئەم ساکن هندێک سیفات و تشتت ناف شێخ تاهری ده هەبووین ئەت ناف کەسێ دیکە کەسێتی دیکە دا نەبووینە بۆ نمونە کەسێک بووە کەسێکی ڕاستبێژ بووە یا حەقبێژ بووە حتی ئەف زانای هویە مەزن گەلێک جۆرە دەبینین کەسایەتیت مەزنت عێراقە یعنی کو پلەیەک مەزن هەبێت ناف عێراق دەهات یا داخواست لێکی دە کو بێتن پلە پۆستێکی وەربگریتن شێخ تاهری ئەف تشتە ڕەت کەینە بەرچێ گوتمت ڤێتن ئەف خزمەت و گەل وڵاتی خو بکەم نەبمە نوکەر بۆ وڵاتێکی سوبهی بێن سەرا ڤێ پۆستێ ڤێ پلەیە بێن داخوازە تشتێکی من بکەم ئەس نەشم حەقی بێژم ئەڤ ئێکل سیفاتێ توینە کو مرۆڤ شێت بەحس لێتن. بەڵێ شێخ تاهیر وەکو مامۆستایەکی ئاینی ئەوەی کە بەڕێزتان تێدا لێکۆڵینەوەتان کردووە جیاوازی ئەو لەگەڵ باقی مامۆستاکانی تر خاڵێکی ئیجابی هەبی بۆی کە لە خودی مامۆستا هەبێ جیا بێ لەگەڵ مامۆستاکانی ترا. ئەگەر بێت و ئەم سەح بکەینە ڤی شاعیر ئانکو ڤی زانایی ئانکو ڤی ئەدیبەی ئەم سەح کەنە ژیانەوەی دەبینی گەلک جیاوازی تێن گەل کەسایەتی دیکە ئانکو شعرەکانی بەس بە کوردی بوون؟ شعر توینە سێ سێ زمان هاتین نویسین هەم زمانی کوردی هەم عەرەبی هەم فارسی. فارسیشی دەزانم. بەلێ. ئەگەر بێت و ئەم سەح بکەینە جیاوازیا جیاوازیا ڤی شاعیرە یانکو ڤی کەسەتە یانکو ڤی زانەت گەل زانایین دیکە و شاعیرین دیکە سەح کەنە ئەڤی گەلک بەهرەیت هەین. ئێکی لوا بەهرەیش بلی هەندێ بۆ نمونە شاعیر بووە هەم مەلا بووە هەم زانا بووە هەمت گەل هەندێ دا خەت خۆش بووە کەسێک بووە ئەگەر بێت تو سەح بکێ خەتێ توی و بەرهەمی تویت خەت خۆشی تو بینێ یعنی کەسێکی بێوێنەیە ئەتناف کوردستانێدا اش بلی هەندێ اش بلی خەت خۆشێ کەسێک بە زۆر حەز هونەری دیکە کرد یعنی ئەگەر بێت تو سەح بکە هونەر تێدا کارینۆ زەخە وەکو کارینۆ زەخرەفە نکڕاندنۆ دیوارە و ڤان تشتانە وی ئەف تشتی توی جیاوازن گەل شاعرین دیکە ئەوت گەل کەسایەتین دیکە هەگەر بێت ئەم سا بکەینە ئەڤ ئەگەر وەکو شێوەیەکی گشتی ئەم سا بکەین ئەگەر بێت ئەم سا بکەینە ڤی زۆنەی یعنی ئێکل وەن وەختی مە بەحسی دیوانەوی کری طبعا ئێکل جیاوازی دیکەیت ڤی زۆنەی ئەنکو ڤی شاعرت گەل شاعری دیکە گەل زۆنەی دیکە ئەگەر بێت ئەم سا بکەینە دەبینین کەس نەبووە وەکووی الکوردستانێ حتا کیمە بە ئاماژە پێکری بەری نوکەش الدەرڤەش کەس نەبوو 13 هزار دێرە شعرا ژیان و پێغەمبەری و مێژوو ئیسلامەتیە ئەڤیشێ بەحەز دەکەن ئەگەر خاڵەکە دیکە ئەم بەحەز بکەین ساکێنە کێشە شعری ئەف کێشە شعری ئەویت بخۆویت نۆف دیوانە خۆ بکەن بۆ شعری خۆ کارینان طبعا ئێکل وان کێشە کو شێخ تاری بکارین کێشە طویلە ئەف کێشە طویل ئەم بزانین ئێکل کێشە عروض عربی نه طبعا الکردستان هەمیەت نۆف کوردۆ دا دو شاعر بتنێ وەکی عەزیز گەردی بەحث لێ بکەتن بێشتن دو شاعری دیکە بتنێ ئەف کێشە بکارین ئێکل وان نالیە یە دیکە مەلا عەبدولکەریم مدەرسە و یە سێ شێخ تاهر شوشیە یعنی نۆف کرمانجی ژوور دا ئەنکوت بادینی دا ئەگەر بێتام سا بکەنی دەبینین ئێکەمین شاعری کوردە ئەف تشتە کری ئەف کێشە بکارینە بۆ شعرێ. حەز دەکەم پێم بڵێ لەبەرگ تارک لە ماستەر نامەکەی کامە لەو خاڵانەی ژیانی جەنابی مامۆستا کاتێک کە نووسیتە یان وەرت گرتی یان کاتێک چۆن دەڵێ دەخوێنیوە پێوە سەرسام بی لە هەموو باسەکان زیاتر؟ خودیا وەکو ئەز گەلەک پێ سەرسام بوویمە ئەڤە بوو هێشتۆ شێخ تاهری گەنج بوو یعنی شتێ کچکە بوو دەمێ مەلا محەممەد کودێ نوکان بەڵێ. مقابلت گەلکەن چاف پێکەفتنت گەلکەن چاف پێکەفتن ئامد گەلوی دا ئەو بوو کو بەحسی گوتە ئەم چینە یعنی لە مامۆستا محەممەد وەکو سەرچاوە بەکارت هێناوە؟ بەلا. بەڵێ. من پشتی کو چاف پێکەفتن گەلوی کری یعنی ئەز وی تشتوی سەرسام بووم گوتە ئەم چوینە باژێرێ هەڤلێرێ تابان شێخ تاهری لوێرێ ئیجازە مەلایەتی وەرگرتن نک مەلا عەبدوڵڵا بێت وەتە یەکل زانێت ناودار بەڵێ. کوردستانە گوتە ئەم چوینە وێرە جامعەکێ ئەم ڕینش نەخۆری مە بەحسی شێخ تاهری کرد وەختە مە بەحسی شێخ تاهری کری و بەحسی ڤی کەسێتێ گوتە یەک مەلایەک لوێرە ڕینشتی بوو ناوی مەلا ئەبوبەکری کویی بوو گوتە یەکسەر وەختێ زانی کو شێخ تاهر. یە لڤێرە بەحسی شێخ تاهری بکەن و بەحسی ڤیا و کەسایەتێ بکەن ئێکسەر هاتە وێرێ. گوتی وەرن دا ئەز بۆنگو بەحسی شێخ تاهری بکەن. گوتێ وەختێ وەختێ خود شێخ تاهری نک من دەرسێت خواندین. گوتی وەختێ من دەرس بو شێخ تاهری دگرتین تەبعەن ئێکل دەرسێت وە سەرکێشە عەروزی عەرەبی بوو یعنی سەرکێشە عەروزی بوو. گوتی من ئەف وەختێ من ئەف دەرسە بوو دگوتی شێخ تاهر پشتی کو خلاص ببا دابینم کو شێخ تاهر یە چوە جەیە کردن شێخۆرێ و یە مەشغولە قەلەم و وەرەقەکی دەستی دا یە تشتێکی نویست گوت ئەش چوومە نەکە من سەح کردم گوتێ ئەڤە تو چت کێ دا بزانم گوتێ من دیت کو ئەف بابەتێ کو ئەس نیشێدەم ئەوێ هاتی ڤی بابەتێ ڕاڤەت کەتن و بشێوێ شعر یعنی و ئەگەر بێت و شێوێ شعر و سەرکێشیش یعنی کێشەوێش. وەزن و قافیە. آه وەزن و قافیە بێت یعنی کێم شاعری تین ئەف تشتە کردە یعنی ئەڤە یەکێ لوان صفات شێخین ئەس پێ سەرسام بووی. بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویستی ڕچەی زانایان ئەوەی پێشکەشمان کردن تەواوی ئەڵقەی ئەمجارەی بەرنامەی ڕچەی زانا بوو لە خزمەتی ئەو بەڕێزێک کە ئێستا ئێمە لە خزمەت گۆڕەکەی وەستاوین ڕێزدار جەنابی شێخ تاهیری شوشی. ئەو مامۆستا پایەبەرزە هەم زانا بوو، هەم زاهید بوو، هەم شاعیر بوو. لە حوجرە و مەدرەسە و مینبەرە خزمەت گەلێکی زۆری کرد. هەم لە دەستی نووسین و لە شیعرا لە خزمەتی ئایینی پیرۆزی ئیسلام و لە خزمەتی پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم بەیت گەلێکی زۆری لەسەر پێغەمبەری خوا نووسیوە صلی اللە علیه وسلم. ئەو مامۆستا پایەبەرزە لە ساڵی 1917 لە شوشێ لەدایک دەبێت و لە ساڵی 1961 بە نەخۆشی لە بەغدا وەفات دەکات و دواتریش تەرمەکەی دەهێننەوە زێدی باب و باپیرانی خۆی کە شوشەیە. ئێستا ئەو پیاوە بەرز و بەڕێزە لاشەکەی لە نێو گۆڕە، گومانی باشمان بەوەیە کە ڕۆحیانەتیشی لە خزمەتی پێغەمبەران و پیاو چاکان و شەهیدان و ساڵحان و بەخودا سوڵحاوانە. خوای گەورە دەرەجەی مامۆستا عالی کات و ئێوەی ئەزیز و خۆشەویستیش هەر ساغ و سڵامەت بن. سوپاستان ئەکەین بۆی کە بینەری بەرنامەکەمان بوون. مامۆستای پایەبەرزمان 44 دانە ساڵ تەمەنی بوو، بەڵام تەمەنێکی پڕ لە خێر و بەرەکەت، تەمەنێکی پڕ لە خزمەت و ماندوو نەبوون و کۆڵ نەدان. خۆشەویستان ماوەی بەرنامەمان بە کۆتا گەیشت، بۆیە سوپاستان دەکەین دووبارە، بە خوای گەورەتان ئەسپێرم. خوداتان لەگەڵ.